وەزارەتی کارەبای حکوومەتی هەرێم پرۆژەیەکی نوێی هەیە و دەیەوێت بەبێ پشتبەستن بە مۆلیدە ئەهلییەکان کارەبای 24 کاتژمێری بۆ هاوڵاتیان دابین بکات. ئێستا پرۆژەکە لەژێر تاقیکردنەوەدایە و وەک بەرپرسانی وەزارەتی کارەبا دەڵێن ئەگەر سەرکەوتوو بێت هاوڵاتیان لە دووکەڵ و دەنگی مۆلیدەی گەڕەکەکان ڕزگاریان دەبێت. پرۆژە نوێیەکە بریتییە لە پێدانی کارەبا بە سیستەمی prepaid کە لە ناو هاوڵاتیاندا بە کارت ناسراوە، لە ئێستاشدا پرۆژەکە لە هەولێر و دهۆک تاقیدەکرێتەوە. ئومێد ئەحمەد وتەبێژی وەزارەتی کارەبا بە زوومی ڕاگەیاند، ماوەی 4 مانگە کارەبای بەشێک لە دوکانەکانی بازاڕی لەنگەی هەولێر کراوە بەم سیستەمە نوێیە و بەگوێرەی ئەو داتایانەی دەستیان کەوتووە پرۆسەکە سەرکەوتوو بووە. وتیشی، تا ئێستا بڕیار نەدراوە سیستەمی prepaid بۆ هەموو هەرێمی کوردستان دابنرێت، بەڵام لیژنەیەکی تایبەتمەند کار لەسەر ئەم پرۆژەیە دەکات، دوای ئەنجامی داتاکان وەرگیران ئەوکات بڕیاری کۆتایی لەبارەوە دەدرێت. وتەبێژی وەزارەتی کارەبا ڕەتیشیکردەوە بە دانانی سیستەمی prepaid پێوەری زیرەک لاببرێت و وتی، پێوەری زیرەک لا نابرێت، یەکێک لە تایبەتمەندییەکانی پێوەری زیرەک ئەوەیە کە دەتوانرێت بە سیستەمی prepaid یش کار بکات. جگە لە هەولێر لە بازاڕێکی دهۆکیش دەستکراوە بە ئەزموونکردنی پێدانی کارەبای 24 کاتژمێری بە سیستەمی prepaid. فەهیم عەبدوڵا، سەرۆکی ئەنجوومەنی پارێزگای دهۆک بە زوومی ڕاگەیاند، ئەگەر حکوومەت لە ڕێگای وەزارەتی کارەباوە ئەوە بکات و دەستی کۆمپانیاکانی تێدا نەبێت، خەڵک پێشوازی لێدەکەن. سەبارەت بە سلێمانیش تا ئێستا ئەو ئەزموونە نوێیە تاقی نەکراوەتەوە. سیروان محەمەد، وتەبێژی کارەبای سلێمانی بە زوومی وت، ئامادەکارییان کردووە و دوو feeder یان دیاری کردووە بۆ ئەوەی بە سیستەمی prepaid کارەبا بە هاوبەشەکانیان بدەن. سیستەمی prepaid بۆ پێدانی کارەبا لە زۆرینەی وڵاتان پەیڕەو دەکرێت، تەنانەت لە هەندێک لە سیتییەکانی هەرێمی کوردستانیش ئەم شێوازە خراوەتە بواری جێبەجێکردنەوە. بەشداربوو خۆی وەحدەی کارەبا دەکڕێت کە بە کارت ناودەبرێت. بە گوێرەی سیستەمەکە، ئەگەر هاوڵاتی کارەبای زۆر بەکاربهێنێت ئەوا وەحدەکەی زووتر تەواو دەبێت. بەڵام تا ئێستا دیار نییە لەگەڵ جێبەجێکردنی ئەم پرۆژەیەدا هاوڵاتی یەک وەحدە بە چەند دینار دەکڕێت و دابینکردنی وەحدە ئەرکی حکومەت دەبێت یاخود دەدرێت بە کەرتی تایبەت.